جا خوایە گیان بە خاتری ناوجوانە پیرۆزەکانی خۆت خوایە گیان ئەم ڕۆژەمان لێ قبوڵ کە یا رب العالمین. خوایە گیان لە گوناحەکانمان خۆش بیت یا رحمان و یا رحیم. خوایە گیان بە خاتری ناوجوانە پیرۆزەکانی خۆت خوایە گیان ڕزقی هەموو موسڵمانێک بدە یا ارحم الراحمین. خوایە دینەکەمان دین بەرفراوان کە یا رحمان و یا رحیم. خوایە ئەم دینی ئیسلامە سەرخە یا رحمان و یا رحیم. یا ربی خوایە ڕەحم بە فەقیر و فوقەرا بکەی. خوایە ڕازقی ڕزقی هەموو کەسێک بی. خوایە گیان لە گوناحی هەموو مردووەکانمان خۆش بی. لە گوناحی دایک و باوکمان خۆش بی. یا رب العالمین مەحفوزمان کەی. خوایە لە بەڵا و موسیبەت لامان دەی. لە شەڕی شەیتان، لە فیتنەی ئاخر زەمان. یا رحمان و یا رحیم خوایە گیان اللهم انک عفو کریم تحب العفو فاعف عنا اللهم انک عفو کریم تحب العفو فاعف عنا اللهم انک عفو کریم تحب العفو فاعف عنا خوایە گیان لێمان خۆش بیت وآخرنا دعوانا الحمد لله رب العالمین خوایە لێمان قبوڵ کەی ان شاء اللە تعالی پشتیوان بە خوا. ئەڵێ خەڵکۆش دزاشەکەی سور سور کرد. ئەڵێ خەڵکۆش دزاشەکەی سور سور کرد. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا الله أكبر. رسول الله. أشهد أن محمدا رسول الله.